لە شاری بۆنە وەسڵاوتان لێبێ. ڕۆژانی گەنجێک لەم وڵاتەیە بە پاسکیل نیو کاتژمێر هەموو بەیانێکی زوو ئەڕات بۆ شوێنێک. لەوێ پیاوێک بە تراکتۆرێکی بچووکەوە دێ بە شوێنیا و ئەیبات ئیشی پاکردنەوەی باخەکات. ئێستا پێکەوە چین سەردانی ئەو گەنجەکەین بزانین ئەو گەشتوە بەچی و سەرقاڵی چییە؟ پێکەوە لەگەڵمانابن. کاکدڵشاد، ئێستا ئێمە لە کاتی پێشەکەەکەیە باسمان لەوە کرد گەنجێک نیو کاتژمێر بە پاسکی دەچێ بەیانیان زوو ئەچێ بۆ شوێنێ لێوێ تراکتورێکی بچووکیە بە شوێنیا ئەومان بۆ بجارڕەوە ئەو سەرگوزەشتەیە. بەڵە کاکزانێ، سەرەتای کە هاتم بۆ ئەڵمانیا لە شارێ بم ناوی دیورنە لە گوندێک ئێمەیان دا نەبڵین لە لادەیەک. بەڕاستی زۆر بۆ من زۆر بێت تااقەر بووم من لە بۆی فێرە ئیش و فێرە دەرەوە و کەسابەت لە مناڵیەوە سەرزادە و سەر بەخۆ ئیشم کردووە کە هاتم لەو لادەیە کە منیان داە بەڕاستی غەریب بوو بۆ من یگەی بێتاقەت بووم. مانگی یەکەم تقریبان دانیشتم، مانگی دووەم خۆم چوم بەڕاستی وەکۆی شەڕم پێیان فرەژوتم پێسیم بە ئیشەوت پێسیم بەکارە دەبێت ئیشکەم وتیان بۆت نییە زارێت و مۆقت لێری بۆت نیشکەوت زەختم لیان کرد کە ئیشیاندا پێم یا ئیشیاندا پێم بەڕاستی ئەو جێی کەمپەکەی من لەگەڵ سۆسیالەکە تقریبا نی سعات بینی بوو بەناو غاباتێک شا بە بای بڕۆی بڕواب کەس نی سعات من بە پاسکیل بەینیان سعات حوتی بیانی بە هەش لەسە ئیشی خۆم بم ئەچین کابراایکی ئەلمانی لەگەڵ منە نابێت ئەیشۆکو من کرێکار بوو ئەچین ئەو باخانەمان چاکە کرد بڵین دارەکانمان پارچە کرد و پاکمانە کردەوە و ئەو ئیشی من بکسەرای هاتممە ئەلمانیا. باشە کاشاد، ئێمە تەنها ئەو بوو لە سەرەتاوە باسمان لەو بابەتە کرد حەسەکەی خۆشمان پێم ناسین کاگوڵشاد کێە لەکەیەوە لێرەی بەڵێ من ناوم دڵشاد عباد زەمالە، ساڵی 2000 هاتوم بۆ وڵاتی ئەلمانیا نیشتەجێی بڵین یەکەم جا بڵین وەکۆی وتم لە دیورم بووم حتا ئیقامەکەم وەرگرت تا شەش مانگ دوای شەش مانگ من هاتمە بۆن لە شاری بۆن ئیتر بەڕاستی یەکسەر لە دوای حەفدە ڕۆژ دەسم بە ئیشکە لێرەش لە مەکدۆناسا شش ساڵ دەسم بڵین سەرەتایی کە هاتم 2000 هاتمە بۆن لە دوای حەفدە ڕۆژ ئیشی مەکدۆناسم کرد. وەکو خۆتەڵی لەبەرەوەی گەنجێکوی بەردەوام ئیشی کردووە حەز لە بێشی نەبووە، ینی حساسێت تا بۆ بەبێش من و دانشیان نەوتوە ناتوانم دانیشم من لە ش ساغ بیاخوا کاگوڵشاد دوایی ئەو باخەکە تەمان دیتە ئێرە و ئیشی مەکدۆناڵسەکەی ئەو مەرحەلانی ئەو قۆناغانەی کە لە ژیان تا تۆ پەڕاندووە لەم وڵاتە چی بۆ پێشەوەی ببیتە خاوەنی پرۆژی خۆت پێشەوە بێن بۆ وڵاتی ئەلمانیا من نەنا بڵین هەر لە ئەلمانیا جگەل لە مەکدۆناڵسی ئیشێکی تری کردووە ئەوشانی کە کردووتە چی بوون؟ بەڵێ من بێت ێ بڵین لە حەدیقە و لە مەکدۆناس و ئیشی وتێلم کردووە ئیشی دۆنەرم کردووە بڵین مەتعامۆچتانە ئیشی لە شەریکێکی فۆرت ئیشمەکردین سیارە بڵێ ئەلەوێش تقریبان دو ساڵە و ئیشەم کردووە ئیتر دوای ئەوە خۆم بوومە خاوەنی ئەنتەرنێت کافیەك دوکانیش ئەنتەرنێت کافی بچوو لەمە ئیتر ئیشەکانم زیاتر تەتەوەڕ پێکرد. بڵێ دوای ئەوەی کە وەکو خۆتەڵێ هەموو ئەو ویشانە و تێ پەڕاندووە بەڕێزان ئەمە زۆر گرنگە. طبعاً ئەو گەنجانی کە ئێستا کە هاتوون بۆ نمونە لەو جۆ لەو شوێنانی کە جەنابێت ئاماژەی پێکەی ئیشەکەن احتیمالە هەندێکیان بێئومێت بن و ئەوانە، بەڵام تۆ ئەمانە بووەتە هۆی ئەوەی کە بتانی لەسەر پێخۆ بۆسی و ئێستا ببی بە خاوەنی پرۆژی خۆت. یەکەم پرۆژە کە جەنابێت دەستی پێکرد وەکو ئەڵمانەکان زێب شوێنیش چی بوو؟ یەکەم پرۆژەم زێل بشتێنێک لێرە لە وڵاتی ئەلمانیا کۆلشۆپ تێ بوو، ینی پێڵێن ئەنتەرنێت کافی ئەو کاتە ئەنتەرنێت کەم بوو تەلەفۆنانە نەبوو. ئیتر من ئەو کەوتکانەوە بوو شەش کابینەمە بەست تەلەفۆن بۆ وڵاتەکان کەی پێکرا بڵێن خەڵکی بیانی تەلەفۆنیان بۆ وڵاتەکانی کە پێکرد کارتیان لای منەکڕی ئەشای تەلەفۆن مەمثلن موادی تەلەفۆن کارە ئەو کێبل و مەمثلن بەرگەکەی و ئیتە تەلەفۆن ئەشکا لای من چاکە کرایە ئەو شتانە کۆمپیوتەر لەپتۆپ پۆچتانە هەمووی لە لای من ئەو بڵین لەو منتقی من تای بووم لە سەرەتای ئیشەکەم ئەلەوە دەستی پێکرد ینی سەر بەخۆی. بەڵێ دوای ئەوە گەشتی بەچی و چیتری دەست پێکرد دوای ئەوە ئیتر کافتریایەکی بڵین لێرە وەکو کە پێڵەن شیشە بار
لەگە برادریی کوردی تورکیا ئەو بێکەوە ئەو دوکانەماندانە دوای ئەوە کە من حەزم کرد زیاتر تەتەوەڕ بە ژیانی خۆم و بە ئیشی خۆم بکەم لە بۆی بەڕاستی من وەکو وتم حەول بدەیت لە مڵاتە زۆر شتەکرێ بەس ئەگەر چاوەڕێی دەستی حکومت بیت و لە ماڵدا بنیشیت و بڵێ من ژیانەکەم خۆشە و عای بینی و حکومت بەخێومەکە ئەمە بۆ من ژیانی ئەمە خۆشی نییە ئیتر لەوەوە ئیتر من مەطعامێکم کڕی دا و مەطعامە تەتەوەڕم بە مەطعامەکە کرد زۆر زۆر بەباشی یعنی سەرکەوت و بە پێشکەوت ئیتر دوای ئەوە حەزم کرد بەڕاستی بە تموحی زیاترم بوو تموحی زیاترم بوو لەخوا بەزاریسە و مەطعام میوان کە خۆم دامنە ێککە لە ڕسۆرانتە جوان ڕسۆرانێکی زۆر زۆر جوانە و بەناوبانگە لە مڵخە ئەمری ساڵ و نیوەکە بەڵانەکە ناوبانگی گەشتێتە کوردستان ئەوە ڕاستێکی ئەتوانم ینی بە باڵگەبی سەلمێنم لە تیکتۆک و لە زۆر زێ بەحسی ڕستۆرانی ئێماکەند لە کورسان و لێرش کاک دۆشاد ئاماژێت بۆەوە کردجگە لە بڵێن چێشخانەی میوان پرۆژی تریشی تێەوە پرۆژانی تر چین بڵێ دوکانیشی دۆنەرم هەیە بڵێن گەس کافتریەکشم هەیە لە ش ساغ بیاخوا ئێستا ئەو کەسانی کە لە لای جنا بئیشەکەن ژماریان چەند کەسە وڵای تقریبن 29 نەفرە بن گەنجێک کە بە پاسکیل نیو کاژمێ ڕۆشتە بۆ شوێنێ بە تەنیا و لەوێ ئیشی پاکردنەوەی باخۆ ئەو شتانی کردو ئێستا 28 نەفر مانگانە موچەی لە لاوەرەگرنەوەی باشە کاک دەشات چی ئەڵێ بە ئەو گەنج و لاوانێکی ئێستا کاتونەتە ئەم وڵاتە ئایا چ ڕێنمایی یەکیانەکەی کە ئەوانیش ئەتوانن وەکو جەنابێت ئەو قۆناغانە تێپەڕن بە بن بە خاوەنی پرۆژی خۆیان چ ئامۆژگارێکە هەیەبیان وڵای من ئامۆژگاری من بۆ ئەو گەنجانەی کە دێن بۆ ئەڵمانیا ئێمە کە هاتین کەسمان ناناسی لە وڵاتە حەوڵماندا گەویشتینە ئەم مەرحەلەی ئیسەواتیایین ئێوەش حەوڵدەن کۆڵ مەدەن بەڕاستی یعنی ئەم وڵاتە کەس دەست ناگری بڵێ وەرە ها من یارمەتی دەدەمیانەکە بەخێوتەکەم کاک دڵشاد پێمان بڵێ لە چێشخانەکەی جەنابتاناچی بەردەستە چی هەیە پێمان بڵێ بۆ مان باسکە بەڵە کاسانیار وەڵاه هیچ چێشخانەکە کە من سەرتا ئەم چێشخانەم کردەوە حەزم کرد خواردنی کوردواری خۆمان هەبێتن لە بۆی خەڵکانێک لێرە کورد زۆرە مەسەن کوردی خۆمان کوردی ڕۆژئاوا و ڕۆژهەڵات و باکوور و باشوور لە کۆڵن و لە دیسلدۆرف و لە کۆبلنز و لە شارەکانی کە زۆر بۆمان دێن ناوبانگی مەطعمەکەشیان بیستی ڕستۆرانەکە خواردنەکانمان سەرەتا بڵین سەرەتای بڵین خواردنەکان لە کەبابی خۆمانە کەبابمان زۆر بەتام و خەڵک مەحتیەکاتێن مەسەرن تکە و گۆشت و مریشک و قۆزی و گەسی خۆمان دروست کردووە بەهاراتەکە لە کورسان بۆم دێتن بەهاراتی گەسەکە بەتامی کورسان دروستمان کردووە بەوەی دەستور و ئەوەی کوردستان دروستمان کردووە لەگەڵ سەمونی حەجەری ئەو خۆتەزانین بە ناوبانگە سەمونە سەمونی حەجەری و نانی تەنوورشمانەیە نانی گەرمی تەنوور ئیتر برنج و بریانی و مەرگی یەکشتی زۆر خۆشی جیاوازانەیە بەرخ بەرخ بەرخی کامل دروستەکەن ئەمە چییە ئەم مۆدلە ئەم بەرخە دەنگی دایێتەوە خەریکە بلۆک مەکەن لە فەیسبوک و ئینستاگرام و تیکتۆکە ڕەفیقەکان مەڵێن کاکە تۆ بەیانیا هەڵەسین لە خەو سێەکەین بەرخێکی کامل سوور کراوەتە لە بان ئەم سینیە یکاک ئێمەش نەفسمانێ کاک ئەمە داواکاری کێ کاکە ئەمە داواکاری خەڵ مەسەن چەند گەنجێ بخۆیان کۆبنەوە مەسەن ئایلە هەیە یان چەند گەنجێک دە 15 گەنج بخۆیان کۆبنەوە تەلەفۆنێکەکەن ئەڵێن بەرخێکمان بۆ سوورکەوە بەرخەکەش زۆر بە شێوازێکی جوان تقریبان 6 سەعات دەبێ ناوفڕنیە بێ بەڵێ 6 سەعات من شەو دەرمانیەکەم بۆ بەیانیش بەیانێکی زووی خەمەفڕنەوە تایەوارێسە بۆ نمونە بۆ بەیانی و دوو بەیانی سێ بەرخمان هەیە دڵشاد بەرخەکە زانی خۆشەکەی دەچایێت لەوایە بۆ نمونە من حەزم لە بەشێکی بەرخەکەیە ئەوەی ئەخۆم ئەو کەسێکتر بەشێکی ینی هەموو بەشەکانی تایە ئەوە نییە بڵێ وڵا کاکە وەڵام حەزم لەم شوێنەی نەبوو ئەمەم بۆ هاتووە هەنی هەمووی وەڤەرەکان لە بەدەستا کراوەیە وایە بەرخێکی کامەڵ 18 کیلۆیە ئەیخەی نەبان سینیەک جوان چی لەگەڵایە بەڵە تەپسی و بامی و فاسولیای لەگەڵایە و لەگە زەڵاتە خەڵکەیە داوای ئەم بەرخە بکا بیباتەوە بۆ ماڵەوە بەڵێ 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 بۆ نمونە ئەو ڕۆژە ئافرەتێکی سووری کە بینی لە تیکتۆک حەفلەیەکیان هەبوو داوای سێ بەرخی کرد بێ لە سێ بەرخەکە چی کەشی داوا کرد بۆی مانگەیاندە من شنگلات بەخ کە لێرە سەعاتێ سەعات و نیوە دوورە وەڵا سەیرە ئەوە ڕاستیەکەیە تەسویرەکانش هەمووی بەڵگەیە بڵین لە زایتەکانی من هەمە لە تیکتۆک و لە ئینستاگرام و لە فەیسبوک و لە گوگل هەموو دا بەزانووە ئەبینی کاکەی دڵشات خەڵکی لە شارەکانی ترەوە یا لە وڵاتەکانی ترەوە دێن بۆ ڕێستۆرانتی میوان بەڵێ بۆ نمونە سەیرم پێهات
پێش تقریبا مانگی لەوە پێش لە خلالی دوو ڕۆژە چوار وەز بە خەڵک برین ڕەفیق و خەڵکانی دیکەش لە هەنۆڤەرەوە هاتن سەیرم پیار وتم باشە وتیان وڵای ڕێمان کەوتی ئێرە وتمە ئەللا بێ ئەبزانی ئەم مەطعمە سیتیایە بووە خواردنەکانی بەتام بەلەزەت بەڵێ بەڵێ تر ئیتر وتیانە بێ تاقیکەینەوە ئیلا بێ هاتن تاقییان کردەوە زۆر زۆر بەدریان بوو وتیان هیواداری نەیگۆڕێ لە بۆی زۆر مەطعم و چێشتخانە هەیە کە ئێمە ئاچین خواردنەکەیان خۆشە دوای مانگی دوو مانگ ئاگۆڕێ بەڵانەکەین تۆ وتم وڵایمەوە ساڵونیوە کە پێشترش پێ ساڵ مەطعم هەبووە ئەوە کاتە شش ساڵونی تەقریبا بە حەوت ساڵە ڕواتن خواردنی من نەگۆڕاوە بەرەو باشی ئەیبم بەرەو خراپی نایبم لە بم خۆم دایم بەسەریانەوە یا پراخ و سەرروپی و ئەوشتانی هەموو شەموو یەک شەمانێک سەرروپی و یا پراخمانێ هەموو شەموو یەک شەمانێ ئێستا بەتەمامە بۆنێ ئەوەی کاردستان نێزێک بۆ نستان کەوتی ناودستانەوە بەتەمامە لای خۆمانیانود لە بلەبی لە بلەبی و شەڵغەمدانم شێلم خۆشە بەڕاستی ئەو شتێکی زۆ زۆر خۆش احتیمال ئەم هەفتەیە لە پلان مانایە شێلم شەڵغەم لەگەڵ لە بلەبی بڵین نۆکاو بە گۆشت و بە لیم و بەسرا و شتان دروستکە شێلم شێلم زۆر زۆر خۆشە ڕێستۆرانتی میوان شێلم وایە پرۆژەم زۆر لە ژێردەسایە مەسا بۆ نمونە ئێستا بەتەمامە بەتەمامە بڵین لە پشتەوە دوو فڕنی دابنیم دوو تەنوور ماسی مەزگوفی پێڵێن لای خۆمە بەناو بانگە خەڵکێکی زۆر داوایە کاتن بەڵانەکە هەتا ئێستا پلانەکەم یعنی بڵێن ئیشم زۆرە مەجاالم نەبووە بەڵانێکی شەڵە لە لە١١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 ١
بڵێن ماسی گەورە ئەوەی پێڵێن باشە داینین یعنی ئەمیش دەچێتە خانی بەرخەکەەوە ئێستا خەڵکی داوای بەرخەکەم کاتە داوای ماسیەکەن من حەزەکەم هەموو شتێکمان هەبێت لە مەطعم لە شێشخانەکە بۆ نمونە ئێستا ئەمە زۆر کەس دەیڵێتن پیتزە و لەحم بەعەزین و پیدە و هەمبورگەوانە ناگونجێ لەگە مەطعمەکەی تۆ من ئەڵێم بەڵێ ئەگونجێ لە بۆەوەی زۆر کەس دێتن بۆ نمونە طەلەبێکی زۆر زۆرمان هەیە لەسەر پیتزە و لەسەر هەمبورگە خەڵکانی دێ مەسەن عیلێ دێ لە ناویان دوو مناڵەڵێنا ئێمە حەزمان لە هەمبورگەیە بۆ نمونە ئەڵێ پیتزە بە پێچەوانەوە تەسەورێکی پێچەوانەیە هەڵەیە چێشخانە یعنیەوەی کەوا هەرچێک لە چوارچێەوەی چێشتا و خواردنابێ هەبێت دەبێ هەبێتن ئەنجە بۆیە من حەزەکەم زیاتر بۆ نمونە ئەم شەلغەمە چەند ساڵێکە هەر ئەمو دروستێکم هەر یعنی چۆن بڵێ تۆزێ لە بۆی ئیش وەکو مژدەیەکە بە خەڵکی نا مژدەیە و ئەشیکەین و خەڵک بابێت تاقیکاتەوە و هەر وەکو خواردنەکەی کە ئەیخۆن ئەو خەڵکانەی ئەو میوانان بەڕێزانی کە دێن لای من ئەو ناناخۆن ئەو خواردناخۆن کە مەحتی خواردنەکە مەکەن دەبێ مەحتی شەلغەمەکە و نۆکاوکەش و ماسیەکەش مکەن دەستی خۆش بە لەش ساخ پلانێکی زۆر زۆر جوانە دەتوانانی وەکو وەکو مژدەیەک بۆ خەڵکە بڵێ تر نۆکاو ماسی شێلم لە پلانی ئایندە و تازە بەم زوانە وایە بڵێ بەم زوانە لە کۆ مەطعم میوان چێشخانەی میوان رێستۆرانی میوان باشە زمانەکە بڵێ دەستی خۆش کاک دڵشاد شتێکە زۆر گرنگە ئاماژەی پێ بکەیت جگەی داخە هەندێک لە خەڵکی ئەبیستین ئالوودە بووە بە مادە هۆشبەرەکان ئالوودە بووە بە ئەم یاریانەی کە پی ئەڵەن قومار ئایا ئەمە چی لە ژیانی مرۆڤەکە مرۆڤ ئەکرێت سەرقاڵی ئەمانە بووی بێ بە خاوەنی پرۆژە و پێگەی خۆی کاک زانیار لە وڵاتە سێ شتەیە لی نێزیک نەبییتەوە باشە بەڵ یەکیان قومارە دوو مخەدەرات و ئەم شتە خراپانەی بڵین کە ئەوانەی ئایان بینی ئالودەی ئەم مادە هۆشبەرانە بوونە یانەکە بۆ نمونە چشتی خراپ لەم وڵاتە سەر ناکەوی بەڕاستی سەرکەوتنی تیا نییە بۆ گەنجەکانی ئەمانی تازە دێنە ئەلمانیا و دێنە ئەوروپا بەعام بەڕاستی مەحاڵ هیچ شتێ مەحاڵ نییە لە ژیانە هیچ شتێ لە ژیانی مرۆڤایەتی مەحاڵ نییە کاک دڵشاد شتێکی خۆشم بیرکەوتەوە ڕۆژانێ جەنابیشێت وەکو ئەو گەنجانەی تر زۆر جۆت نادا بە هیچ یعنی بەش ژیانێکی ڕۆتینی هەبووە ئەوکو خۆت ئاماژەت پێکرد بەڵام یەک دیارڕی باوکە ئەبێ بە موعجیزەیەکی گەورە لە ژیانی توێە ئەوە چی پێوتی من بەڕاستی باوکم ئێمە لە ژیانمان من بەس ئیشمان کردووە بەڵێ ئیش سەر بەخۆیمان کردووە من باوکم وتی کوڕم ئەگەر لەوێ بە نان و زگ ئیشەکەیت وەرە من بەخێوتەکەم ئەمە زۆر تاسیر بەڕاستی حەقی خۆی بۆ قسەی بە منوت من کابرایەکم لە مناڵی و لەسەر زیادە من ئیشی سەربەخۆیم کردووە چکە ئەیناسییت ئەیزانی تۆ ئەتوانیشتی گەورە بکەیت بەڵام ئێستا ماوەیەکە دەستت داوەتە مەسەر ئەوی کە تااقەتی لێنیە بیکەی
بوي امي بيوت لا او بمني وتي وتي توكا تو غنزي بوي ليرا زور يعني سركوتوبي اكتيفوي ايش تكر ايش سر بقوتك سركوتوبي لا الروج للروجان قليله من نبو لا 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 ناحي ايش وشتانو بل انك هات ما ايرا يعني بسياره كسيكي ولا كريكاريا كم عيبني كريكاري بومن بل انك او نيزاني جاني ايرات سونا حتى خوتاغري حتى في رزمانك ابي ابي قناغانا كيف او قناغانا منيش براستي او كاتيكات مير كسي نبو بلاتن حالي بحساب مثلا او ريا تو او مبكي باشتر لما باشتر يعني هم ايش هر شيء ايش بكي باشا بلا انك ايش باشتر هي اتواني بيا اتواني بيشكو تتربيت يعني مثلا تطور بجاني خوي بكا تيكي باكم براسي او قصه زورت اسي لما كروتي وتي كرم اگر بالرابك أو قصة استشلم يشمع بوا حمك سيكشن باسكتو وتي أجر بنانوزك لوي أجيت ولا من بخيوته كم بنانوزك بيزناك لوي بيجي أو قصة بوا معجزة أو قصة لا قصة براسي لدلم ما يتر استش باكم ك سملة قلا كاتن براسي علي تو دباي لما جورتير ولما زياتر بكتابها يجي بلا أنك استش لخواب زاد ميادم سر صحتي باشا معلومنا سر صحتي أنا ولين صحتي أنا باشا خوش سرکوتی، گنجی سرکوتی، آگاه لخوبی، تر. تمن دریج. زور راضی لمن. تمن دریجی هوا سرکوت نودلی خوش و تندروسی باشی با باوشی برازی. که اگر شاد اما پسرمان لخلق ول است افکت کرد. لجناب درازین خوشان آویت. کمک پیش دو برزمان دواند. الله زور شونی تری که ما باید بچین. بلام خوش ویستی خوی و استافکی وایلی کردی که ما همه کاتبین دیر نام خوین. اما شي توي قاعد او قناعتك ابي بمشوي مع بعض بكيت كاك زانير خوي سرتا بشر من خوم نسحتي زور برادر والرفيق ما كم بشر نابي بقوري تبعات تسومبو اخلاق وروش تسومبو رهاب مني باشا انزا قلتو صاحبي هيز نبيت قلتو صاحبي ام دنيا يجبي ابي هر او مروفب مني ك تو هاتویتی بلین ام یعنی هر او مروفه بیت که هاتویت دنیا هر بوم مروفهاتی عملین نگوری نگوری ما نگوری جیان نگوری یعنی چی زورت شده نگوری تن هر وکو چون پیشت نورمال بوی ساده بوید او کاتان شعبی بخوانی سر و سامن بو نورمال و ساده ای بمینی تو جوان من هر بوم نوع ماوت مو هر بوم نوع شمینی مو و شالا نشگوری براستی اموی امشگارید کشم هی بو او گنزانی کدین بو اروپا یعنی اوانی لأوروپا نه بعام دور کنن براسی ل تیشتی خراب بکو ماده هوشبرو قمارو اما سرکوتنیان پنشان نده اما وکو اوی بلین آخری که یان اوی بیزار بند ملاتا یان اوی انتحار کن یان اوشا اکون سیزن انجا بوی منالیم براسی هول دن باشتر بوی بگن هر یک لذی خوی که تماشا که مثلاً گنجی وکومن یعنی پیاوی کوکومن گوشت مأمر حالی که من صاحبی سیم پروژه ما یکی آو اس احتمال اینه ناخو بلتن ولی منش حذف کم کوبم حذف کی دبیت تو واز دم تشنه بینی بکیت دوای کارو کسبتی خودتو حاول بدی تا اوی بگیت انجام کی خربانیم یکی زوجو أنا يعني اللي روبي أنا لي أقربيته دور كونه لبارو ديسكو كان لما دهوش بركان لقمار أو الرجل الرجان أو أنش وكو جناب أبن بخاوني بروجي خوين بالي أو أنش أجر هول بدن وبكون دواي كارو كسابت وجياني خوين حتما أجنا أم تشتيك خوين يعني بيتن نتيجة كي باشا نتيجة طبعا نتيجة كي باشا أنا بيتن زوز سپاس کرد شاد خوشحال کردی دوباره بخیر بین سرتا و یه و براسی گوری هاتن تان گوریه بوی ما که اکثرا پرسیاری که کتر من هیا لباری رستورانتی يعني بلين تشخاني ميوانوا وتابتي كسايتي كاكل شاتو استافكي شي علي شي علي دبار انا طبعا ام تشخاني ميوان هي كاكل شات براستي نموني تشخانيا يا كم لبرشي فارنا كنيا من ليرنا اوينا اولا
كاك دلشاد زور بريزة سافا كيش زور زور بريزن زور ريز لخلق قرن إن جالبر أو من دلشاد مزور زور خوش شوية كاك برزان هم ويان أوه ليرة براسيك من يم إيرة ميوانم كي يهنم إيرة شانازي بيوكم كأو بياونا بريزة ريز لمن قري بو جاكي دلخوش يا فقري بيوكم من لهموشون يشيز باسم كله وش تيجي زور شوكا زوزوس باس شاوكا أو بياوش بزيك مولي جناب تشي علي لباري ريستورانتي نانا داش هدانشا تشي علي لباري ريستورانتي ميوانو براسي من امر ميواني كاكسر هنقوم لا ريستورانتي ميوان لا ريوس ريستورانتي ميوان شويني كي كردواري خو مانا هستم كرك امرو خوارني سليماني خو تا شن رازيد لستافكي ل دستيان خوش بيو ساركوتو ابن ان شاء الله برزان خوشویستان تا پروگرامی کی ترو بسکنوی کسی کی سرکوتو همو لایکتان بخوشو شاد اسمم کاته کی خوش.